الحمد لله جعل الدين هداية للمتدينين، وحمدا بنور الإيمان يضيء دروب السائرين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وغافر المستغفرين، وأشهد أن محمدا عبده ورسوله رحمته عم الخلق أجمعين، فمن تمسك به نجا ومن أعرض عنه ضل وخسر الخسران المبين. أفضل الصلاة والسلام على خير من دفن في خير البقاع، ولكن نهجه ومحبته حي في قلوب المؤمنين إلى يوم الدين، والسلام على آله الطيبين الطاهرين وأصحابه المكرمين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. فأوصيكم يا عباد الله ونفسي أولا بتقوى الله، إنها وصية الله للأولين والآخرين. مستمعينا الكرام، بإذنه تعالى موضوع خطبتنا اليوم بعنوان ضرورة الدين في الحياة. يقول ربنا عز وجل بمحكم التنزيل: بسم الله الرحمن الرحيم، واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. أيها المسلمون، إن الدين ليس مظهرا ولا كلاما يقال، بل هو عمل وسلوك وأخلاق. برایانی ئیمان، سەلام و ڕەحمات و بەرەکاتی خوا لەسەر یەکەیەکەتان و لەسەر هەر هەموو لایەکتان. بەخێر بێن بۆ ماڵی خودای میهرەبان، لە خێر و خۆشیدا بن، دوورە بەڵا بن یا ڕەبی. بە یارمەتی ئەڵڵای میهرەبان بابەتی ئەوڕۆمان بە ناونیشانی ژیان، ژیانی ئینسان لە دنیا پێویستی بە دینە، پەیوەستە بە دینەوە. ژیان لە دین دابڕا هیچ مانایەکی ئەرێنی لۆ نامینێتەوە، خەسارەتمەندیە بە بێ دین ژیان. وەک خودای تبارک و تعالی لە قورئانی پیرۆزا فەرمان دەکا، ئاماژە دەکا، دەفەرمێ دەست بە دینی خواوە بگرن، لە یەکتر جیا مەبنەوە. بە تایبەت کۆمەڵی موسڵمان لە دین دابڕا پەرتەوازەی دەکەوتە ناوێ، هەر یەکە و دەبیتە گروپ گروپ و دەبیتە حیزب حیزب و چین چینە و خۆخۆیی و ئیتر لەگەر ئەو پەرتەوازەیەدا مەجالی شەیتان زۆر دەبی، زۆر دەبی بچتە نێوانیان هەڵیان بخەڵەتێنی، گڕیان بدە، تۆوی دوژمنکاریان لە نێواندا بڕوێنی، چونکە ئەوە تەبعی ئینسانە کاتێ لە دین دابڕا ئیتر مونافەسە دەکا، ئیتر لە خێر و خۆشی دادەبڕێ بە حوکمی ئەوەی لە دین دابڕاوە. سەبەب نزولی ئەو ئایەتە بەڕێزان ئەوە بوو تازە سەرەتای ئیسلام رسول اللە هات ئاشتی خستە نێوان دوو تیرەو هۆزی بەناوبانگی شاری یەثریب کە دوایە بوو بە مەدینە، لە ڕابردوودا دەیان ساڵ کوشتار و کوشتن و بڕین لە نێوانیاندا هەبوو لەبەر ئەوەی هیچ دینێکیان نەبوو، کە ئیسلام هات پێغەمبەر هات دینی پێ پێ ئاشنا کردن وای لێ هات بە حوکم و بەرەکەت و ڕەحمەت و حیکمەتی ئەو دینە ئەو دوو هۆز و تیرە گەورەیە کە سەدان کوشتاریان لە نێوانیاندا هەبوو بوون بە برای گیانی بە گیانی. دین ئەوها کاریگەری خۆی دەبی ئەگەر بە جدی لێی بچیە پێش و وەری بگری، بەڵام ئەگەر نەتەوێت دین وەربگری حەتمەن پەرتەوازەیی و دژواری و دوژمنکاری و لە نێوان گروپ و چینچینەکاندا دێتە ئاراوە. ئەوەش قیسسەکە سەر بە خۆی، بەڵام ئەوە بەجی دێنین دەچین با بزانین لە سەردەمی پێشووتر لە سەردەمی موسا پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ کاتێ کە ئەو چینەی دەستی بە دین وەگرتووە چۆن بەختەوەری دونیا و ئاخیرەت بووە و ئەو چینەی کەوا ئەگەرچی مەشهوریش بووە بە موڵک و سەڵتەنەت و سەروەت و سامان، بەڵام لە نەتیجەدا کە لە دین دابڕایە چۆن ماری کاول بۆ و لێ قەومایە. خوای تبارک و تعالی لە قورئانی پیرۆزا قیسسەی قارونمان لۆ باس دەکا، قارون هەمووتان گوێتان لێ بووە. چیرۆکی قارون زانایان موفەسیرین بە ریوایەتێک ئەڵێن، بە چەند بەڵگەیەک لە لای خۆیان ئەڵێن کە ئێمەش دەگێڕینەوە، دەڵێن قارون کوڕە مامی موسا پێغەمبەر بووە، ئاوا هاتووە لە تەفسیرەکان. قارون دەژرێن سەرەتا پیاوێکی باش و زیرەک و زاناش بووە، بەڵام دوای چۆن سەرگەردان دەبی، چونکی دین ڕەتەکاتەوە و دنیا وەردەگری، بە دوای دنیادا دەچی. قورئانە خوای تبارک و تعالی دەفەرموێ، ان قارون کان من قوم موسی. يقولون ابن عم موسى كان في البداية من أهل الصلاح والعلم لكنه فتن بالمال فانقلب حاله حتى صار من المتكبرين الظالمين. ويقول ربنا عز وجل أيضا: وآتيناه من الكنوز ما إن مفاتحه لتنوء بالعصبة أولي القوة فبغى عليهم. بەڕێزان خوای تبارک و تعالی لە قورئانی پیرۆزا لۆمان باس دەکات دەفەرمێ، بەدوای دنیادا مەڕۆن، قیسسەی قارون لە بۆ محمد المصطفی و شوێنکەوتوانی محمد المصطفی هەتا ئەوڕۆ و هەتا ئاخیریش ماوەتەوە و دەمینێتەوە بۆ ئەو کەسەی ژیر و هۆشیارە دەرسی لێ وەردەگرێ. قارون کە خوای تبارک و تعالی دەرکەی سەروەت و سامانی لۆ کردەوە و آتیناه دەفەرمێ دامانێ من الکنوز، کنوز جەمعی کەنزە واتە چەندین شاخمان لە ژێر شاخەکان، لە ناو شاخەکان زێڕمان لۆ بەدەریێ خست، ئیتر بە خۆی و بە پیاوەکانی و بە کرێکارەکانی دەچوون ئەو زێڕەیان دەردەهینا، دەیان پاڵاوت، بوو بە ساحێب کەنز، نەک کەنز، کنوز، واتە چەندین گەنجینە و خەزینەی خوای گەورە دایە دەستی، ئیتر بە دوو دنیایە کەوت، وازی لە دین هینا، بزانە ئەوە. نەتیجەی بێ دینی کە دنیات وەرگرت دینت فڕێدا بزانە نەتیجەکەی چی لێ دێ. هەتا وای لێ هات قورئانە باس دەکا دیارە گرنگی لەوەدایە لێی تێبگەیت بۆیە خوای گەورە باسی کلیلی خەزێنەی قارون دەکا دەفەرمێ ان مفاتحه لتنوء بالعصبة اولی القوە. مفسرین دەڵێن لە مانای ئەو ئایەتە دەفەرمێ بەس کلیلەکەی، کلیلی دەرکەی خەزێنەی گەنجینەی قاڕوون، دەرێن بە 40 پاڵەوان ئەوجە بە زەحمەت هەردەگیرا، کاتێک کە هەریان دەگرت ئەوها پشتیان لەگەر دەچەماوە، بەس کلیلەکەی. لۆ کلیلی باس دەکا دائیمەن کلیل دەلالەتە لەسەر حەجمی دەرکە یەعنی چەند دەرکەکە حەجمی گەورەتر بی و مەحکەمتر بیت کلیلەکە دەبی بە قوەتر و قوڕستر بی. لۆیە دەرێ کلیلی دەرکەی ڕەئیسی بە 40 پاڵەوان ئەوجە پشتیان دادەچەماوە لە تەنوء واتە داد مەیلیان دەکرد یەعنی لە دەستیان بکەوی بالعصبە اولی القوە ئەوجە ئەوانیش عوسبەت و قوەت و پاڵەوانیش بوون ئەوجە کلیلەکەوه ئەزیەتی دەدان. فبغی علیهم ای ظلم قومه، قارون ظلم قومه تکبر علیهم استعلی بماله، خۆی بە گەورە زانی فیز و دەعیەی لێدا لەسەریان خۆی لەسەر با دەدان کێ حەزی لێ بایە بە ماری دنیایێ دەیچەوساندەوە دەیکردن بە کۆیلەی خۆی. کاتێ کە پیاوێکی ئەمین و ناسیح و ئامۆژگاری کار پێی بگۆتبایە ئەگەر قسەی لێ وەربگربایە بیگۆتبایە، کاکە وا مەکە ترسی خوات هەبی، لە وەڵامدا یانی پێی بگۆتبایە بگۆتبایە کاکە وا مەکە خۆ ئەتوو پێشی تووشی ئەو زێڕێ بووی هیچت نەبوو. کابرایەکی وەکوو باقی جار وێ دەرن کاکە ڕەش و ڕووت بووی. چی جوابە داوە؟ قورئانە دەفەرمێ، انما اوتیته علی علم، نەخێر وانیە لەبەر چاوم بزر بن، ئەوە هەمووی بە زیرەک و جوهدی خۆم ئەو مارەم پیا کردی، ئەو سەڵتەنەت و ئەو سوڵتەیەم پیا کردی. یانی کەسێکی خۆشی بویستبایە ئەوجا دەیگۆ لەبەر چاوم نەمینی، ئەوی تری هەر سەر پەلەدا. ئەویش ناچار بوو قسەی خۆی دەگان و جا وەری گرت وەری نەگرت ئیتر وازی لێ دەهێنا. دەیگۆ انما اوتیت علی علم علی علم عندی، ئەوە بە علم و زانست و زیرەکی و زانیاری خۆم و ملک و سەڵتەنەتم پیا کردیە. هذه يا أحبة الأعزاء هذه أخطر نقطة في القصة. نسب قارون نعمة الله لنفسه، نسي أن الله هو المعطي، وهذا يتكرر اليوم حين يقول البعض أنا نجحت بجهدي فقط، بينما الحقيقة العقل من الله والفرصة من الله التوفيق من الله، ولكن بغى عليه أي ظلم قومه تكبر عليهم استعلى بماله. هەموو بە خۆتان دەزانن ئیماندارن، ئەوە وەبیرهینانەوەیە بۆ خۆم و بۆ ئێوە. هەمووتان دەزانن کەوا تەوفیقدان تەوفیق بوون لە فەزلی خوایە، فرسەتێک لۆ دەڕەخسێ فەزلی خوایە. ئەو عەقڵەی خوای گەورە ئیهەندەکانی زیاد کردووە، ئیهەندەکان وەسەتە و ئیهەندەکان لە پاشە و لە پێشە و حیکمەتی اللەی تێدایە، هەر خوا دەزانی، دیارە ئەویش لە مەسلەحەتی ئەودایە، ئەوە لە خواوەیە، بەڵام ئەو لە جوهد و عیلمی خۆی زانی، بۆیە خوای گەورە لێی توڕە بوو. ئینجا موسا و ئەتباعی موسا و پیاوە ساڵحەکان قسەیان ئەگەر لێ وەرگیرابایە. تکراریان دەکردەوە دەیانگۆ ئەی قاڕون وا مەکە لا تفرح ان الله لا يحب الفرحين بە سەڵتەنەت و ماری دنیای یەعنی دڵخۆش مەبە بە هەوەسبازی خۆت ئەوە یەک. ئەو جارە دەیانگۆ، وابتغ فیما آتاک اللە الدار الآخرە، کورە هۆشیار بەوە قاڕون. ئەوەی خوا پێی دای لۆ خۆت قیامەتی پێ بکڕە. ئەو جارێشی تر لەولا دەیگۆ، وأحسن کما أحسن اللە الیک یا قاڕون، أحسن کما أحسن اللە الیک، کورە لۆ خۆت چاکە کار بە کوو خوای گەورە چاکەی لێگەر کردی و دەرکەی لێکردیەوە تەقەی سەری دەهات. یش کە دەیگۆ ولا تبغ الفساد فی الارض. کورە دنیا لۆ کەس نامینی، کورە ئەو دنیا لۆ شێواندیە، لۆ هەر سەرگەردان و مار وێران بووی، کورە ماری خۆت کاول دەکەیت، لۆ زەویت وێران کردووە بە دیکتاتۆریەت. لم يقبل النصیحە، نسیحەتی قبول نەکرد، نسیحەتی وەرنەگرت. فیوم من الایام، ڕۆژێک لە ڕۆژان، خرج علی قومه فی زینته، لەو پەڕی. ڕازاوەییدا قاڕوون لەسەر پشتی ئەسپەکەی، ئەوە ئەو کاتی ئەسپ بوو، ئێستا نازانم سەیارەکان ناویان نازانم، هەر جێم لە خەرکی بۆ دەرێ نازانم لینگزیزە و باشتریش هەیە و نازانم. ئێ لەسەر پشتی ئەسپی ڕازاوە زین و لغاو و ڕکێب و هەندێک ناو لەو باش بابەت فلکلۆرەکان قەدیم دەزانم ئەوانەی هەموو زێڕ بوو، چونکە زێڕی هەندە زۆر بوو شاخی لۆ بوو بە زێڕ، زێڕیان دەهینا و دەیان پاڵاوت و بوو بە خەزنەدار، هەموو ئەوانە زێڕ بوو. ئێ خەرچیش لەو سەرسەمی فەقیر بوو، دەرێ کە لە قەمتەرەی کۆشکێ هاتە دەرێ بە ئەسپی زینزێڕ و بە حیمایەی ئەسپ ڕازاوە و بەو هەموو عێز و هێز و عەزەڵات عەرزی خۆی دەکرد، دەرێ ڕەش و ڕووتریش لەولا خۆزیان پێ دەخواست. وەک قورئان تۆماری کردووە دەرێ، فخرج علی قومه فی زینته ای بملابس فاخرە ومواکب منظمە مزینە ومظاهر قوە تأثر على أهل الدنيا لأنهم ضعفاء الوعي بالدين والإيمان انخدعوا بالمظهر قالوا أهل الدنيا يا ليت لنا مثل ما أوتي قارون. وەی خۆزیە ئێمەش وەکو قاڕون ئاوا شتەکی وا جوان و ڕازاوەمان دەبوو، ئینجا چ دەسەڵات، بەعزێک خۆزگەی بە دەسەڵاتی دەخواست، بەعزێک خۆزگەی بە ڕازاوەی قەسر و قسوور و کۆشکی دەخواست، بەعزێک خۆزگەی بە ئەسپ و جوانەماینی دەخواست، هەر یەکە و خۆزگەی بە شتێک و هەبوو خۆزگەی بە هەمووی دەخواست. یا لیت لنا مثل ما اوتی قارون، خۆزی ئێمەش وەکو قارون ئەوها خوا پێداو باین. ولكن أهل العلم ملتزمين بالدين. إخواننا الأكارم تمسكوا بدينكم الحنيف. دەست بە دینی خۆتانەوە بگرن سەرگەردان نابن. ئەوەی دەست بە دین بگری بزانە خوای گەورە تۆماری کردی هەتا ڕۆژی قیامەت. دەرێ لەو سەردەمەدا کە نەزانەکان خۆزگەیان بە ڕازاوەیی سەلتەنەتی قارون دەخواست، لەو سەردەمیش ئەهلی دین هەبووە خۆیان نەدۆڕاند. چیان گۆ؟ گۆتیان، ویلکم ثواب اللە خیر. کورە وەی لە خۆتان، هاوار لە خۆتان، کورە وە دەرێن خۆزگەمان بە قارونی، کورە خەت نەزان قارون چ دەکا، سیفەتی چییە، چ دکتاتۆرێکە، چ زولمێک دەکا، چ تەکەبورێک لێ دەدات، خۆ کەسی پێ پیاو نییە، چەندی دەکوژی، چەندی دەگری، زۆر زولمی هەبووە لەسەر زەوی، ئەوە قورئانە تۆماری کردیە. جا هەندێک لە ئەهلی دین دەرێ کورە خۆزگە بە قارون دەخوازن ئەنگۆ کورە قیامەت لەو گۆ باشترە، کورە ئەوەی خوا دایتێ گۆ بە حەلالی کورە ئەوە گەلێ باشترە لەوەی بە حەرام بەدەستی بینی. فخسفنا به وبداره الأرض بينما كان قارون جالسا في قصره يتفاخر بنعمه خسف الله به وبداره الأرض بسبب تكبره وكفره بنعمه أي ابتلع الأرض قارون وقصوره وملكه وثروته وزينته كلها. ابتلع الأرض قارون وممتلكاته. بما السبب؟ السبب تكبره وكفره بنعمه. لم يقبل نصيحة أي أحد. نصیحەتی هیچ کەسی وەرنەگرت، تەکەبوری لێدا، زولمی کرد، کوشتی، بڕی، کەسی پێ پیاو نەبوو. ئێ دوایێ ئەوە لە شەوێ، لە شەوەکی، کەمتر لە شەوەکی، بگرە بە لەحزەکی، عەرد ڕوو چوو. خەسەفە فخسفنا، خوای گەورە دەفەرمێ ئێمە وەمان کرد، فخسفنا، نەک فخسف الارض، دەفەرمێ فخسفنا، ئێمە ئەمرمان کرد زەوی قوتی بدا. فخسفنا به وبداره الارض ئێمە ئەمرمان بە زەوی کرد لە جێ خۆت ڕوو بچە یعنی ئەوەندە قەسر و قوسورە و زێڕ و زەبەند و پاشایەتی و ملک و سەڵتەنەتی قارون گرتبیەوە، خوای گەورە ئەمری بە زەویەکە کرد قوتی بدا، قوتی دا، بە ژێر زەمیندا چۆوە خوارێ و ئه سبەینێ خەرک هاک دیتی. وأصبح الذين تمنوا مكانه بالأمس يقولون ويكأن الله يبسط الرزق لمن يشاء من عباده ويقدر لولا أن من الله علينا لخسف بنا ويكأنه لا يفلح الكافرون. أصدق الكلام كلام الله. ئەوەی دوونێ خۆزگەی پێ دەخواست ئەوڕۆ چێشتانێک کە هات دیتی قەسر و قسوور و سەڵتەنەتی قاڕوونی چی لێ هات گۆتیان ويكأن الله يبسط الرزق لمن يشاء ويقدر من عباده ويقدر. وەی وەی یا للعجب وەی وەی لە دەسەڵاتی خوای بۆی بڕوانە چ سەیرە دوونێ کوو بوو ئەوڕۆ کووە وەی خوا کە ماڵ لەبەر دەستی هەندێکدا دەڕێژی بە گۆڕێوە دەکا خۆ شەر نییە ڕەحمەت بی ببینە قاڕوون کوو سەری لە قوڕێ ڕاچوو کوو بە زەویدا ڕووچوو. ئەگەرچی هەندێکیش وەسەت، مامناوەند، کەمەک، ماڵیان هەیە، بەڵام دینی بەرنەدایە دین، ئەوە بەڕاستی خێر و ڕەحمەتی لۆوی تێدایە ئەگەر بزانی، ئینجا ئەوانەی گۆتیان کورە خۆزگە بە ماری قاڕون مەخوازن، کورە نەگبەتە لە بۆی، ئەوە نەگبەتێکە هاتە جێ، ئەوان دڵخۆش بوون، چێشتانێ کە دیتیان ئەوجە بەوانی دیان دەگۆ دەیانگۆ ئەدی بە مەنگۆمان نەگۆ کورە کاکە زولم پەتی کورتە کاکە زولم خوای گەورە ڕۆژێک لە ڕۆژان ئینتیقامی لێ وەردەگری لێی دەستینی. ئەمەش پاشایەکانی ڕابردوومان دیت ها لە سارەکانی ڕابردوو خەرک هەبوو لە کە ژنی خۆی نەیدەوێرا باسی بکا دوایە دیتیان مەسیری چۆن بوو چۆن نەبوو خۆ قاڕون زۆر جار دووبارە دەبێتەوە بەڕێزەکانم. خوای گەورە پەنامان بدا یاڕەبی. باشە ئەوجا هەر نیعمەتی خوایان دەگۆتەوە دەیانگۆ وەی کەئەنەهو لا یفلح الکافرون دە وەڵڵاهی سەیر کە ببینە چەند عەجایبە ئیشی خوای چەند جوان و چەند سەیرە وەڵڵاهی کافر نەجاتی نییە وەی کەئەنەهو لا یفلح الکافرون ئەی لا نەجاتە للکافرین. یا للعجب وتأکدوا أنه لا نجاة للكافرين. اللهم نعوذ بك من شر الكافرين الفاسقين المنافقين الظالمين ظالمين آمين. اللهم اهدنا فيمن هديت اللهم اهدنا فيمن هديت يا أرحم الراحمين. یا ربی خوایە ئەوەی داوای کردووە دوعای شیفای لۆ بکەین یا ربی خودایە شیفایان لۆ بدەی خوایە شیفای خێرایان لۆ بدەی خوایە نەخۆشیان هەیە بە ئازارن لەسەر قەلەوێرەکانن تەمەنا دەکەن خوازیارن کەوا بگەنەوە ناو ماڵی منداڵی خۆیان بە سیحەت و تەندروستێکی چالاک جومعە و جەماعەت بکەن. بەڕێزەکانم گوێگرەکان بەڕێزەکان ئامادەبووان ئێوە لەنا ئەو پەڕی ناز و نیعمەتی خوادان بەخوا ئەو سیحەت و. لە هەر تەنگانەیەکدا بوویت بێ ئومید مەبە لە ڕەحمەتی خوا، هیچ کات گۆمانت لە هێز و دەسەڵاتی ئەو خوایە نەبێت. سوجدەیەک ببە و دەستەکانت بەرز بکەرەوە و داوا بکە، چونکە خوای تۆ هەر ئەو خوایە بوو دەریای بۆ موسا لەت کرد و مردووی بۆ عیسا زیندوو کردەوە و مانگی بۆ محەمەد لەت کرد و خۆری لە خۆرئاوابوون بۆ یوشەع ڕاگرت و ئیبراهیمی بە سەلامەتی لەناو ئاگر هێنایە دەر و یونسی بە زیندوویی لەناو سکی نەهەنگ دەهێنایە دەر و ڕەشەبا و جنۆکە و ئاژەڵەکانی بۆ سولەیمان ملکەچ کرد و دروستکردنی کەشتییەک و کۆکردنەوەی هەموو ئاژەڵەکان بۆ نوح و هێنانە دەری وشتر لەناو ڕەقەی بەرد و شاخ بۆ ساڵح. بزانە ئەگەر خوا یار بێ با هەموو دونیا نەیار بێ.